دەربەندیخان لە ڕووی بیۆجوگرافیاوە لە زۆنێکایە کە ناوچەیەکی شاخاوییە. لە ئەم ناوچە شاخاویانەدا بۆتە خاوەنی سروشتێکی جوان و هەڵکەوتەیەکی جوگرافیای باش کە ئەڵبەت لەم قۆناغەدا گەشتیارێکی زۆر سەردانی ناوچەکە ئەکات. لە هەمان کاتیشدا بەهۆی ئەوەی کە ناوچەیەکی شاخاوییە خاوەنی زۆرترین شوێنەواری مێژوویە کە تیایەتی. ئەڵبەت دەربەندیخان لە ڕووی ئاوەدانکردنەوە ڕەنگە زۆر کۆن نەبێت، دەستپێکی بنیادنانی شای دەربەندیخان دەگەڕێتەوە بۆ سەرەتای ساڵانی پەنجاکان کە ئەوکات لەلایەن حکومەتی عێڕاقییەوە بڕیار لەسەر دروستکردنی بەنداوێک دەدرێت، دواتر بەهۆی ئەو بەنداوە ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیانی ناوچەکانی شارەزوور و گەرمیان و لە هەمان کاتدا گوندەکانی دەوروبەری ناوچەکە خۆی دێنە دەم پرۆژەکەوە، بە ئەمەش ئاوەدانی لە شوێنەکە دروست دەکرێت و لە هەمان کاتیشدا لەگەڵ ئەم پرۆژەیەدا دوو پرۆژە کە پێیان دەوترێت تونێلی سەر ڕێگای سەرەکی دەربەندیخان بە ناوچەکانی سەروو و خوارووی عێڕاقەوە، لە هەمان کاتیشدا ئەو تونێلەی کە گوندەکانی شەمێران و تاوگۆزی و پشتە دەبەستێتەوە بە شار، ئەمە وای کردووە کە لەم جێگایەدا ئاوەدانی سەرهەڵدات و ئەم دەربەندیخانەی ئێستا دروست بێت کە ناوهێنانی دەربەندیخانیش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەو دەربەندەی کە بەنداوەکەی لێ دروست کراوە لە هەمان کاتدا هەڵگری وشەی خانەکەش دەگڕێتەوە بۆ ئەو شوێنەوارە مێژوویەی کە لە بنەڕەتدا خۆی ئاتەشگایەکی زەردەشتیەکانە بەڵام دواتر لە سەردەمی دەسەڵاتی عوسمانیەکاندا لە لایەن خان ئەحمەد خانی عوسمانیەوە وەکو بنکەیەکی سەربازی و گومرگی سوودی لێ بینراوە. دەربەندیخان لەوەوە ناوەکەی سەرچاوەی گرتووە. ئەڵبەت دەربەندیخان کە ئاماژەمان پێکرد ناوچەیەکی شاخاوییە، خاوەنی سروشتێکی جوانە و کۆی ئەم سروشتانەش لە توونی بابا خۆی دەبینێتەوە زیاتر یاخود لە کونەباغی شاخی گوڵان یا لە هەمان کاتدا ناوچە هاوینەهەواری و گەشتیارەکانی شەمێران لە هەمان کاتیشدا لەسەر ڕۆخی ڕووباری سیروان درێژەی ئەو چالاکیانەی کە خەڵکی ناوچەکە خۆیان ئەنجامیان داوە کۆمەڵێک پرۆژەی گەشتیاری باشیان دروست کردووە، لە هەمان کاتدا دەربەندیخان خاوەنی دەریاچەیەکە دیسانەوە پێی ناوە قۆناخێکی تر کە دەریاچەیەکی تریشی بۆ زیاد بووە، ئێستا دەربەندیخان بە شوێنێکی با بڵێین دوو دەریاچەیی ئاماژەی پێ دەکرێت کە لە عێراقدا ئەمە تەنها سەمپڵێکە کە وەرگیراوە وەکو ئەوەی کە لە شوێنێکدا دوو دەریاچە کۆ بێتەوە. بەڵێ دەربەندیخان ئێستا کەوتۆتە ناوەندێکەوە دوو دەریاچە دەوری داوە لە هەمان کاتدا شاخەکانی بەرانان و زمناکۆ و بەمۆ و شاخی گوڵان و سەرکەشی زمناکۆ کە ئەمانەش وای کردووە کە زیاتر گرنگییەکی باش بۆ ناوچەکە دروست بکەن لە ڕووی ئەوەی کە ڕێژەیەکی زۆر ئاژەڵی کێوی جوانی تیایە کە ئەمە سروشت خۆی پاراستویەتی لە هەمان کاتیشدا دەربەندیخان بە پێی ئەوەی کە خۆم لەگەڵ زۆرێک لەو تیمە بیانیانەی کارم کردووە کاری مەیدانی ڕێژەیەکی زۆر گیا کێوی و درەختی خۆڕسک کە لە زۆرێک لە ناوچەکانی جیهاندا کۆتایی پێ هاتووە و نەماوە، لێرە دیسانەوە بەرچاو کەوتۆتەوە.